بل برچاوگرتنی گرنگی پرسی نوسینەوەی دەستوری نوێی هەرێمی کوردستان بەشی زانستا سیاسیەکانی زانکۆی چەرمۆ لە قەزای چەمچەماڵ دیدارێکی بۆ چوار پەرلەمانتار و یاساناس و مامۆستای زانکۆ ڕێخست لە دیدارەکەدا کە ژمارێک لە مامۆستایانی زانکۆ و یاساناسان و نوێنەری حزبە سیاسیەکان و خوێندکارانی بەشی زانستا سیاسیەکان ئامادەی بوون بە گرنگیەوە باز لە دەستوری نوێی هەرێمی کوردستان و چۆنیەتی نووسینەوەی ئەو دەستورە کرا لێ پرسلاوی بەشی ڕاگەیاندنی زانکۆکەش ئامانجی ڕێخستنی ئەو دیدارەی خستە ڕوو هاوکات ئەندامێکی پەرلەمانی کوردستانیش هیوای خواست ئامانج لە نووسینەوەی دەستور بۆ بە دەستوری کردنی دامەزراوە سیاسیەکانی هەرێمی کوردستان بێت نەک مەبەستی دیکە دیدارێکمان ئامادە کرد لەبارەی پرۆژە یاسای دەستوری هەرێمی کوردستان لە ڕاستیدا مەوزوعی دەستور بابەتی دەستوریشێک لە مەوزوع هەرە گرنگەکانی ئەمڕۆی ساحەی سیاسی هەرێمی کوردستان و سەرجەم لایەنە سیاسیەکانی هێزە سیاسیەکانی ئەمڕۆی کوردستان لە گفتوگۆیان لە مناقەشەیان سەبارە بەوەی کە دەستور بنووسرێتەوانە بە چ شێوازێک بنووسرێتەوانێ و چۆن بێت دەستور چۆ چ جۆرە دەستورێک ئامادە بکرێت بۆ ئێستای و داهاتووی هەرێمی کوردستان هیوادارم ئامانج لە دروستکردنی ئەو لیژنە 21 کە چییە بۆ چارەسەرکردنی قەیرانی کورسی سەرۆکی جەنابی سەرۆکی هەرێم نەبێ هیوادارم ئامانج لێی نووسینەوەی دەستورێک بێ بۆ هەرێمی کوردستان کە لە پێویستیە هەرە سەرەکیەکانی ئەم هەرێمەیە بۆ ئەوەی کە دامەزراوە سیاسیەکانی هەرێم بە دەستوری بکرێت ئەندامێکی مەکتەبی سیاسی یەکگرتووی ئیسلامی کوردستانیش سەبارەت بە دەستوری نوێی هەرێم ڕایگەیاند ناکرێت بە هیچ جۆرێک دەستور ببەسترێتەوە بە مەسەلەیەکی سیاسی دیاریکرا و بهێڵدرێ بەو ئاراستەیەدا ببرێ مامۆستایەکی زانکۆش ئاماژە بۆ ئەوە دەکات کە پێویست بوو چەند لژنەیەک بۆ نووسینەوەی ئەو دەستورە پێک بهێندرایە و لژنەیەکی تایبەتیش بە ناوچە دابڕێنراوەکانیشە بوایە ناکرێت بە هیچ جۆرە دەستور بەسرێتەوە بە مەسەلەیەکی دیاریکراوی سیاسی کاتی قانونیەوە لەبەرەوە بەو ئەندازەی کە بەو ئاراستەیە بڕوا بێنێ هەڵی بەو ئاراستەیە بڕوا چکمەوە تەنها یەکێکە لەو مەسەلانەی کە دەستور چارەسەرەکە دەستور چەنەها مەسەلەی گەورەی نیزامی سیاسیە فەلسەفە حکمە مسەی ئابوورییە مافوازادە گشتەکانە سنووری هەرێمی کوردستانە ئەوە یەک مەسەلەیە لە دەستورە نابێت سێبە بخاتە سەر هەموو بەشەکانی تری دەستور خۆی لە ڕاستیا دروستکردنی دەستور پێویستی بە زیاد لە لیژنەیەکە و لیژنەکانی ژمارەیەکی زۆر ئەوێ بەڵکوم پێم وایە ئەکرێ یەک لیژنە تەشکیل کرێ ئەگەر ئەم لیژنانە زیاد بکرێ نا تەنها یەک لیژنە بێ ئەکرێ یەک لیژنە تەشکیل کرێ تەنها ئیشیەوە بێ ئیش لەسەر ناوچە دابڕاوەکان و بە تایبەتیش کەرکووکە بۆی بتوانێت یارمەتی لێژنە سەرەکیەکە بدات لە مەسەلەی جێکردنەوەی مافی ئەم ناوچانە لە دەستورە لێستادا پرسی دەستور یەکێکە لە هەرە پرسە گرنگەکانی هەرێمی کوردستان و تەواوی لایەنە سیاسیەکانی هەرێم و چین و توێژەکانی کۆمەڵگاش دەخوازن ئەو دەستورە ببێت بە سیستەمکردن و دەستوری کردنی کۆی دامەزراوە سیاسی و حکومییەکانی هەرێمی کوردستان و لە پێناو بەرژەوەندیە باڵاکانی خەڵکی کوردستاندا بنووسرێتەوە هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک قەزای چەمچەماڵ یاڵچی مەهدی بەڕێوەبەری دابەشکردنی کارەبای کەرکووک ڕێگەیان بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما و دروستبوونی لۆ